29مین پێداچوونەوەی خێرایی تاوەری تەندروستی سمارت دەربارەی نەخۆشی قەڵەویە. لەم بۆ نەزانستیەدا تیشک دەخینە سەر چەند بابەتێکی گرنگ، لەوانە فیسیۆلۆژیای نەخۆشی بۆ قەڵەوی، پەیوەندی قەڵەوی بە نەخۆشیەکانی دڵ و کۆبوونەوەی چەوری جگەر، ناشتەرگەری چارەسەرکردنی قەڵەوی، ئالوودەبوون بە خۆراک، نەخۆشی هۆرمۆنیەکان و قەڵەوی، استراتیژی خۆراکی وەک بەرگریەک لە قەڵەوی، دەرمانەکانی دژ بە قەڵەوی، نوێترین توێژینەوەکان لە گۆڤارە زانستی جیهانی باوەڕپێکراوەکان دەخەینە ڕوو. نەخۆشی کێشزیادی یان قەڵەوی یەکێکە لە بەربڵاوترین نەخۆشیەکان لە جیهاندا. ئەم نەخۆشیە سات بە سات و ساڵ بە ساڵ لە بەرەو پێشچووندا و ڕێژەکەی زیاد دەکات. ئێمە لە تاوەری تەندروستی سمارت لە 29مین پێداچوونەوەی خێرای تاوەرەکەمان هەڵدەستین بە باسکردنی ئەم نەخۆشیە. ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی نەخۆشیەکە، ئەو ماکانە چین کە لە نەخۆشیەکەەوە کەسی توش بوو تووشی دەبێت و ئەو ڕێگە چارانە چین کە بۆ نەخۆشی کێشزیادی دەکرێت. تازەترین توێژینەوەکان لەبارەی نەخۆشی قەڵەوی و کێشزیادیەوە چین. لەم بۆ نەزانستیەدا بە بەشداری هەریەک لەم بەڕێزانە پرۆفیسۆر دکتۆر دیاری ئەحمەد قەساب، پسپۆڕی نەشتەرگەری بەشی سەرەوەی کۆئەندامیارس، دکتۆر شاهۆ فەتاح ئەحمەد، پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و شەکرە و کوێرە ڕژێنەکان، پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر دانا حەمەباقی، پسپۆڕی نەخۆشیەکانی دڵ، دکتۆر ڕەوا موحسین عەلی، پسپۆڕی شانەزاری، دکتۆر دانا طەیب غەریب، پسپۆڕی نەخۆشیەکانی هەرس و جگەر، دکتۆر یادگار ناتق عەباس، پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان، دکتۆر شێرزاد واحد محمود، پزیشکی خۆراک، دکتۆر دیدار ئیسماعیل عاسەبانی، پزیشکی پایە بڵندی هەناوی، دکتۆر ئەحمەد غەفوور حەمە سەعید، پزیشکی دەرمانساز. بەشداریکردن بێبەرامبەرە لە بەرواری 8/5/2025 ڕۆژی پێنجشەممە، کاتژمێر 8 سەر لە بەیانی لە هۆڵی کۆنفرانسی تاوەری تەندروستی سمارت. ناوتۆمارکردن لە ڕێگەی ئەمرینکەوە دەبێت. سمارت وەرچەرخانە.